مامۆستای زمانی ئینگلیزییە، یەکێکە لە خانمە بەتواناکانی بواری پەروەردە لە کۆمەڵگەی پەروەردەیی مارگرێت. هاوکات ئەندامی کارای دەزگای خێرخوازی کەریمی عەلەکەیە. کۆمەڵگەی مارگرێت یەکێکە لەو پەیمانگایانەی کە فێربوونی زمانی ئینگلیزی بیانی و هاوکات زانستی کۆمپیوتەریان دەوتەوە. پاشان باخچە و قوتابخانە و دایەنگەی مارگرێتیان دامەزراند. مارگرێت بە دیدێکی جیاواز کار دەکات بۆ پەروەردەکردنێکی نوێخوازانە کە زانست و مەعریفە لە پێشەنگی کارەکانیاندایە. ئێستاش وتەبێژی مارگرێت، ئاشنا ئەزوەرلاوە میوانی زایەڵی داهێنانە. ئاشنا خان ئەم کاتت باش بەخێر بێی بۆ بەرنامەی زایەڵی داهێنانی دەنگی ئەمریکا. سڵاو لە ئێوەی بەڕێز ئوستاز گیان ئەم کاتەی بەڕێزتان باش هەموو کاتێکتان باش. زۆر سپاس ئاشنا خان هەڵبەت ئێوە وەک مامۆستایەک چەندین ساڵە لە کۆمەڵگەی پەروەردەی مارگرێت دەرزەڵێنەوە و هاوکات وتەبێژی ئەو دامەزراوەیەشن. زۆرمان پێخۆشە بۆمان باس کەن جیاوازی ئەم دامەزراوەیە لەکەڵ لەگەڵ زۆرێک لە دامەزراوەکانی دیکەیە یان لەگەڵ ئەو ناوەندە پەروەردەی و قوتابخانانەی دیکەیە چییە؟ زۆر سپاس سەرەتا بە ناوی خۆم وەکو وتەبێژی کۆمەڵگەی پەروەردەی مارگرێت و مامۆستایەک کە لەوێ کار دەکەم و هەروەها بە ناوی دەستەی کارگێڕی و سەرجەم ستافی قوتابخانە و کۆمەڵگەی پەروەردەی مارگرێتەوە سپاس بۆ ئەم دەرفەتە بۆ وەڵامی پرسیارەکەی بەڕێزتان پێم خۆش بوو سەرەتا کورتەیەک لەسەر ئەو سیلسیلەی ئەو زنجیرەی دامەزرانی کۆمەڵگەی مارگرێت باس بکەم تەوان سەرەتا کۆمەڵگەی پەروەردەی مارگرێت پەیمانگای فێربوونی زمانە بیانیەکان بۆ وەکو زمانی ئینگلیزی و ئەڵمانی و زمانەکانی دیر و هەروەها لە پاڵ ئەوەدا پەیمانگایەک بۆ بۆ فێربوونی زانستی کۆمپیوتەر بەڵام خۆشبەختانە دوابەدوای ئەمە لە گەشەسەندندا بووە لە ساڵی 2009 تەبعەن پەیمانگا بووە دواتر لە ساڵی 2013 بە خۆشحاڵیەوە باخچە و قوتابخانەی مارگرێت دامەزراوە دواتر دایەنگەی مارگرێت دامەزراوە کە ئێستا سواز بەخوا مارگرێت وەکو کۆمەڵگەیەکی پەروەردەیی کار دەکا کە لە باخچە و قوتابخانە و دایەنگە پێک هاتووە پێم خۆش بوو ئاماژە بەوەش بدەم کە ئێمە ڕادیۆی مارگرێتیشمان هەیە کە ئەویش دەنگە جیاوازەکان دەگەیەنێ ڕادیۆیەکی هونەری و ڕۆشنبیریە مارگرێت لە ڕاستیدا بە دیدێکی جیاواز لە سەرجەم کۆمەڵگە پەروەردەیەکانی دیکە کار دەکا مارگرێت سەرەتا پێم خۆشە ئاماژە بۆ بکەم کە مارگرێت کۆمەڵگەیەکی پەروەردەیی قازانج نەویستە واتە مارگرێت ئەوەندەی خەمخۆری بەرهەمهێنان و گۆشکردنی نەوەیەکی نیشتیمان پەروەر و نیشتیمان دۆست و زانست دۆست و ژینگە دۆست و کلتور دۆست و مێژوو دۆست و ژیان دۆستە هێندە لە ڕووەکانی ترەوە گرنگی نادا بۆیە مارگرێت بەو دیدە کارەکە کە بەردەوام بتوانێت تۆوێک لە ناخی قوتابیەکانە بە شێوازێک لە شێوازەکان بچێنێت کە دواجار تاکێکی ورە بەرز تاکێکی پڕ زانست و مەعریفە و سەقافی بەرهەم بهێنێت. بەڵێ بەڵێ دەستان خۆش بێ هەڵبەت بێجگە لە مارگرێت دوو دامەزراوەی دیکەش هەن کە هەم پاڵپشتی یەکن هەم هاودەنگی یەکن کە کەریمی عەلەکە و دەستگای چاپ و بڵاوکردنەوەی جەمال عیرفانە ئەم هاودەنگیە چەند توانیوێتی خزمەت بە مارگرێت و خزمەت بە شوێنەکانی دیکە بکە و چۆن مارگرێت خزمەت بەوانی دیکەش دەکا؟ تەبعەن زۆر سپاس بۆ ئەو پرسیارە بۆ ئەو بیرهێنانەوەیە بێگومان وەکو پایەیەک لە پاڵ مارگرێتدا ئێمە دەستگای ڕۆشنبیری جەمال ئیرفانمان هەیە کە دەستگایەکی ڕۆشنبیریە و ڕۆشنبیران سوودێکی زۆر زۆریان لێوەرگرتووە هەروەها لە پاڵ ئەوەشدا دەستگای لە پاڵ دەستگای ڕۆشن جەمال ئیرفان ئێمە دامەزراوەی خێرخوازی کەریمی عەلەکەمان هەیە کە دامەزراوەیەکە دەستی هاوکاری بەبێ جیاوازی بۆ سەرجەم شار و شارۆچکەکان لە هەر شوێنێک برینێک هەبێ پێویستی بە کەریمی عەلەکە بێ ئێمە هەر یەکێک وەکو مێمبەر لەوێ کەریمێکی عەلەکەین کە ئێمە دەستی هاوکاری درێژ دەکەین هاوکاریەکانیش هەمە چەشنن بەڕاستی لە کۆمەڵە برانچ پێکهاتوون بۆ نمونە ئێمە لە کاتی کۆڤید 19 کە بەداخەوە کە دەردێکی کوشندە بوو دامەزراوەی کەریمی عەلەکە بە هاوکاری کۆمەڵگەی پەروەردەی مارگێت توانیمان نزیکی سەدان هەزار ماسک و دەمامک و با بڵێین ئامێری تاقیمکردن و کۆمەڵێک پێداویستی تر کە لەو کاتەدا زەڕوریەت بوو بیگەینین بە سەرجەم ناوەندەکانی خوێندن و یاخود با بڵێین بە زۆرین ناوەندەکانی خوێندن و بە دام و دەزگا حکومییەکان و بەس بەو شوێنانەی کە بەڕاستی پێویست بوو لەو کاتێ بپارێزرێن لەو دەردە کوشندەیە. هەروەها با بڵێین ڕێکخراوی کەریمی عەلەکە. کۆمەڵێک یاخود بە سەدان هەزار سەبەتەی خۆراکی بەخشیوەتە ئەو خێزان و خانەوادانی کە بەڕاستی هەژارن و پێویستیان پێی بووە لە پاڵ ئەوەی کە هەستاوە بە پاکردنەوەی تەنکی سەربانی قوتابخانەکان کە ئەمە گرنگێکی زۆری بە پاک و خاوێنی و بە تەندروستی قوتابیان داوە چونکە ئەگەر بیبینی وەکو هێڵێکی هاوتەریب لەگەڵ کۆمەڵگەی پەروەردەی مارگرێت ئاکارەکان کە دیدی کۆمەڵگەی پەروەردەی مارگرێت نەوەیەکی تەندروستە بەرهێنانی نەوەیەکی تەندروستە هەر بە هەمان شێوە کەریمی ئەلەکەش گرنگی بە تەندروستی داوە لە ڕێگەی پاکردنەوەی ئەو تەنکیانەی قوتابخانەکانەوە بە چەندین شێوازی تر ئەتوانم بڵێم خزمەتی کردووە بۆیە هەر یەکێک لە دەستگای ڕۆشنبیری جەما ئیرفان و کەریمی ئەلەکە و کۆمەڵگەی پەروەردەی مارگرێتیش هەر هەر یەکێکە وەکو سێ کوچکەیەک بێکەوە کارەکەن کە یەک ئامانج و یەک مەبەستیان هەیە بۆ ئەوەی تاکێکی تەندروستی زانستدۆستی پارێزراو بەرهەم بهێنن پێم خۆش بوو ئاماژە بەوەش بدەم کە هەروەها دەستگای ڕۆشنبیری جەمال ئیرفان و کۆمەڵگەی پەروەردەی مارگرێت کارێکی هاوبەشیان هەبوو بێگومان کە ئەویش بەخشینی سەدان هەزار کتێب بوو بە با بڵێین بە شاری سلێمانی و شارۆچکەکانی دەوروبەری بە قوتابخانەکان بە ناوەندەکانی خوێندن کە هەر قوتابخانەیەک با بڵێین سەد کتێب کتێبەکانیش هەمە چەشن کتێبی مێژوویی کتێبی فەلسەفەیی کتێبی کۆمەڵایەتی کۆمەڵناسی دەروونناسی لە خۆ دەگرت دەمان بەخشیە و ئێستش ئەم پرۆژەیە بەردەوامە بە قوتابخانەکان و کە بەڕاستی هەست دەکەم کاریگەرێکی زۆرمان هەبوو لەوەی کە قوتابی یاخود هەر تاک با بڵین ئاش بکەینەوە لەگەڵ خوێندنەوەی کتێبا چونکە وەکو دەزانین لە بەهۆی تەکنۆلۆژیا و سۆشیال میدیاوە ئێمە کەمێک لە خوێندن دابڕاوین و کەمێک لە خوێندنەوە دابڕاوین کە هەرچەنە کتێب خۆی ئەو مەتریەڵەیە کە بەڕاستی چێژێکی تایبەتی هەیە لەوەی کە تۆ article ێک یاخود بابەتێک لە لە ڕێگەی سۆشیال میدیاوە خوێندەوە بۆیە ئێمە توانیمان ئەو کارە بکەین کە خوێنەر ئاش بکەینەوە لەگەڵ کتێب. بەڵێ بەڵێ ئاشنا خان پایەکی گرنگ و پایەکی بەهێزی هەرسێ ڕێکخراوەکە هەرسێ دامەزراوەکە هەم بە سەرمایە هەم بە ورەیەکی بەهێزەوە کە باوەڕی بە ڕۆشنفیکری و باوەڕی بە ڕۆشنبیری و فەرهەنگی هەیە و باوەڕی بە گۆڕانکاری فەرهەنگی و باوەڕی بەوە هەیە دکتۆر تەها ڕەسوڵ و هاوکات ئەو کەسە ئازیزانەن کە لە پشت ئەم ڕێکخراوەوە کارەکەن و لە ناو ڕێکخراوەکەیا کارەکەن. پێمان خۆشە باسی ئەومان بۆ بکەی کە ڕەنگە یەکێک بێ لەو سەرمایەدارە دەگمەنانەی کە نیوەی سەرمایەکەی زیاتری تەرخان کردووە بۆ کاری خێرخوازی بۆ هەرسێ دامەزراوەکە. بەڵێ ئەوەی ئاماژەت پێدا زۆر دروستە کەسایەتێک بەڕاستی کەسایەتێکی شۆڕشگێر شۆڕشگێر بە ماناوی کە قەڵەمی هەڵگرتووە کە فکری ڕۆشنبیری و سەقافی و مەعریفی هەڵگرتووە لەم سەردەمەی ئێسەدا کە بەڕاستی خەریکە زانست و مەعریفە کاڵ دەبێتەوە لە بەرچاو و لەناو دڵی هەر تاکێکە بەڵام خۆشبەختانە کاک دکتۆر تەها هەم مادیەن هەم مەعنەویەن ئەو شۆڕشەی بەرپا کردووە کە دەڵێ دەبێت مرۆڤایەتی لەگەڵ ژیان ئاش بکەمەوە، دەبێت خۆشەویستی نیشتیمان کە لەسەروو هەموو شتێکەوەیە وەکو تۆوێک لە دڵی هەر تاکێک لەو قوتاب لەو قوتابیانەی لە کۆمەڵگەی پەروەردەی مارگرێت دەخوێنن و لەوانەی کە بۆ ڕۆژێک بەرکەوتەیان لەگەڵ کۆمەڵگەکەمانا هەیە دەیەوێ ئەو تۆوە لە دڵی هەر یەکێکیانا بچێنێت کە دەبێ ئێمە نیشتیمانمان خۆش بوێ خاکمان خۆش بوێ خزمەت بکەین جا گرنگ نییە بە چ شێوازێ خزمەت دەکەین من وەکو مامۆستا خزمەت دەکەم وەکو سەرمایەدارێک لە ڕووە مادی و مەعنەوەیەکەوە خزمەت دەکا کەسێکی تر ڕەنگە کرێکارێک بە شێوازێکی تر خزمەت بکە ئەندازیارێک بە شێوازی خزمەت بکە دکتۆرێک بە شێوازی خزمەت بکە بۆیە کاک دکتۆر تەها جیاوازی نەکردووە لە نێوان پیشەکاندا یعنی بەو شێوازەی کە ئەگەر کەسێک بێت داوای هاوکاری لێ بکات کە بزانێ مەبەستێک و ئامانجێکی ڕۆشن و ڕۆشن فکری هەیە کاک دکتۆر تەها خۆشبەختانە بە دڵێکی زۆر گەورە و زۆر فراوانەوە دەستی هاوکاری بۆ درێژەکە بۆیە دەتوانم بڵێم شۆڕشگێڕێکی بێ هاوتای ئەم سەردەمەیە کە خەباتێک دەکات کە بەڕاستی مێژوو لە پاشەڕۆژدا ئەمەمان پیشان دەداتەوە کە کاک دکتۆر تەها چی کردو چی دەکات. بەڵێ بڵێ هەڵبەت شتێکی زۆر گرنگی بیرخستمەوە ئەو دامەزراوەی ئێوە من کاتی خۆی وەک خۆم ڕسم ئەکرد و حەزیشم لە مۆسیقا بوو بەڵام لە قوتابخانە گرنگ نەبوو بەلای مامۆستاکانەوە ئەگەر مۆسیقی بیت یان ڕسم بکەیت بەڵام لە مارگرێت ئەبینم ئەو خوێندکارانە لە سەرەتاوە فێری ئەوەکرێن ڕوئیایەکیان هەبێ بەرامبەر مۆسیقا، بەرامبەر ڕەسم، بەرامبەر زمانەکانی دیکە. پێمان خۆشە زیاتر ئەومان بۆ ڕوونکەنەوە نەوەی نوێی نێو مارگرێت ئەبێتە چ نەوەیەکی چ نەوەیەک کە چەشەیەک و دنیابینێکی جیاوازی ئەبێت. زۆر سپاس زۆر سپاس بۆ بەڕێز زۆر سپاس بۆ ئەو بیرهێنانەوەیە. تەبعەن پێم خۆش بوو لەو پارتیانەوە لەو بەشەی کە بەڕێز ئاماژە پێدا دەست پێ بکەم. ڕاستە ئێمە وەکو کۆمەڵگەی پەروەردەی مارگرێت ئێمە پرۆگراممان یاخود سیستەمان بە زمانی ئینگلیزیەوە، واتە زۆرینەی وانەکان بە زمانی ئینگلیزی دەخوێنین، بەڵام لە پاڵ ئەوەدا ئێمە تایبەتمەندیەکی گرنگمان یاخود سەرنجێکی گرنگ و گرنگێکی زۆرمان داوە بە زمانی شیرینی دایکمان کە زمانی کوردیە. هەر خۆی کاک دکتۆر تەها مەبەستێکی زۆر گرنگی هەیە لەوەی کە قوتابی زمانی دایک بە باشی فێر بێ، ینی بەردەوام کە دێتە قوتابخانە ئێمە بەوە ئاگادار دەکاتەوە کە پێویستە لە پاڵ ئەوەی کە ئێمە نەوەیەک پەروەردە دەکەین کە دواجار زمانێکی بیانی باش فێر دەبێت کە لە هەموو کایەکانی ژیانیا لە داهاتوە پێویستی پێ دەبێت، بەڵام دەبێ ئێمە زمانی دایکی شیرینی خۆمان زیاتر گرنگی پێ بدەین، جگەرگۆشەکانمان بەو شێوەیە گۆش بکەین کە زمانی دایکی شیرینیان لە خۆشەویست بێت و بتوانن بەکاری بێنن. لە پاڵ ئەوەدا بە نیسبەت ئەوەی کە میوزیک و هونەر واتە art ئێمە تا چەند گرنگی پێ دەدەین لە کۆمەڵگەکەمان، ئێمە خۆشبەختانە ئەتوانم بڵێم ئێمە هاوچەرخانە کارەکەین، واتە وەکو سەردەمی ڕابردووی خۆمان وانەی میوزیک و هونەرمان پشتگوێ نەخستووە، گرنگێکی تەواومان پێداوە. ئەگەر ڤیدۆکان و کارەکانمان شایەتی ئەومان بۆ بدەن، ئێمە هەر لە سەرەتای دەستپێکی قوتابخانەوە قوتابی بە میوزیکا بە میوزیک و بە سرودە نیشتیمانیەکان گۆش دەکەین. بەڕاستی ئاشنایان دەکەین بە بە ئەی وەتەن، ئاشنایان دەکەین بە ئەی ڕەقیب، ئاشنایان دەکەین بە خۆشەویستی نیشتیمان، بە ئاڵا، بە خاک. لەبەرەوە گرنگێکی زۆرمان بەوانەی میوزیک داوە بۆی بتوان لە ڕێگەی میوزیکەوە ڕوحێکی هێمن، ڕوحێکی ئارام بۆ قوتابیەکانمان بەرجەستە بکەین. بێگومان مرۆڤ تا ڕوحێکی ئارام و جەستەیەکی ئارامی نەبێت ناتوانێت وانەیەک بە باشی وەربگرێت، ناتوانێت باشی فێر بێت، ناتوانێت تاکێکی تەندروست بێت. و هەروەها گرنگی زۆرمان داوە بە لایەنی art. قوتابیمان ئاشنای ڕەنگەکان کردووە، قوتابیمان وا لێ کردووە ڕەنگەکانی خۆش بێ، وا لێ وامان لێ کردووە ئاوێت تە ببێت لەگەڵ ڕەنگەکانە، بە تایبەتی ئەو قوتابیانی کە دێنە قۆناغەکانی سەرەتایان و ئەتوانم بڵێم بۆشایەکی زۆریان هەیە بۆی کەوانەی art بە باشی بخوێن. مامۆستاکانیش بەڕاستی لێرەوە شایانی دەستخۆشین کە زۆر هاوکارن. و ئێمە physical education واتە پەروەردەی جەستەیی کە گرنگێکی زۆری پێدەن، هەر بۆی لە بینای قوتابخانەکەمان لەسەر داواکاری کاک دکتۆر تەها پێمان خۆش بوو یاخود بە پێی خۆش بوو پلانی بۆ ئەوە دانابوو کە swimming pool ێک واتە مەلەوانگەیەکی زۆر باش بۆ قوتابیەکانمان دروستکەین، بۆی پێویست ناکە بیان بێن دەروی قوتابخانە و کاتی خۆش بەسەر ببەن و پەروەردەی جەستەی خۆیان گرنگی پێ بدەن. هەر بۆی لە بینی قوتابخانەکەمان هۆڵی وەرزشیمان هەیە، با بڵین مەلەوانگەیەکی باشمان هەیە کە دەتوان بەکاری بێنن، ساحەی تاتانمان هەیە. بۆیە لە ڕووی پەروەردەی جەستەی و لە ڕووی هونەر و لە ڕووی میوزیکەوە هەرسێکیان ئێمە بە کایەکی گرنگی دەزانین. هەرسێکیان سێ فاکتەرن بۆی کە نەوەیەکی دروست و تەندروست پێگەینەوەیەک دواجار فەلسەفەی خۆش بوێ، مێژووی خۆش بوێ، زانستی خۆش بوێ، کوردی و بیرکاری و ماتماتیکیشی خۆش بوێ. بەڵێ بە دڵنیاییەوە زۆر گرنگ بوو ئەو ئاماژەیە ئاشنا خان. هەڵبەت ئەم شێوازە شێوازێکی ئەمریکی و شێوازێکی ئەوروپی و شێوازێکی وڵاتە مۆدێرنەکانە. دەست و چاوتان خۆش بێ، هەر بژین. زۆرمان پێخۆشە وەکو دوایین پرسیار ئاشنا خان، بە دڵنیاییەوە چەندین پرۆژەتان هەبوو تا ئێستاکە لە بواری هونەری و لە بواری فەرۆردە و فێرکردن و زۆرێک لەو بوارانەی شارستانی و بواری پەروەردەیە، بەڵام لە داهاتوو لە ئێستایا لەو باوەڕایم کە قوتابخانە کراوەتەوە لە داهاتوو و بۆ لە ئێستاوە بۆ داهاتوو چەندین پڕۆژەتان هەیە، پێمان خۆشە لێرەوە لە دەنگی ئەمریکاوە بینەران زیاتر ئاشنا بکەن بۆ پڕۆژانەتان. بەڵێ بێگومان مارگرێت هەروەک لە سەرەتاوە پێشەنگ بووە، بە پێشەنگی دەستی پێکردووە. ئێمە هەتاوەکو دڵۆپێک خوێن لە جەستەمانە مابێ هەر یەکێک لە کارمەند و مامۆستا و ستافی کۆمەڵگەی پەروەردەی مارگرێت بەو دیدە بەو ڕوحە وەرزشیە کار دەکەین کە هەر یەکێکمان خۆمان پایەک بین لە ناو کۆمەڵگەکەیە. بەڕاستی ئەوەندەی خوێندکارەکانمان لا گرنگە، ئەوەندەی تەرکیزمان لەسەر ئاستی سەقافی مەعریفی و پەروەردەی خوێندکارەکانە، لەوانەیە بیرمان بەلای هەندێک شتی ترتان نەچێت. بۆیە هەر یەک وەکو individually واکە وەکو تاکێک هەر یەکێک لە مامۆستاکان کۆمەڵێک پلانی تایبەتی خۆی هەیە کە بتوانێت ئەو قۆناغەی کەوانی پێدەڵێتەوە لە زۆر ڕووەوە بەرەو پێشەنگ و بەرەو پێشەنگتری ببات. و هەروەها وەکو ستافی ئیداری کۆمەڵگەکە و وەکو دەستەی کارگێڕی کۆمەڵێک پلانی زۆر زۆر باشمان هەیە کە ئێمە بتوانین لە ئایندە جێبەجێیان بکەین، کە هەر یەکیان بتوانن ڕۆشنفکریەک سەقافەتێکی زیاتر بە خوێندکارەکانمان بگەیەنێت. ڕەنگە پرۆژەکان نەتوانین لە ئێستەوە یەک بە یەک پەنجەیان بخەینە سەر و ئاماژەیان پێ بدەین، بەڵام بە دڵنیایەوە چۆن پرۆژەی بەخشینی 100,000 کتێبمان دەست پێ کرد کە کۆمەڵ کۆمەڵێک لە قوتابخانەکان سوودیان لێ بینیوە و دەستخۆشیمان وەرگرتۆتەوە لە پای ئەنجامگەیانی ئەو کارەماندا. هەروەها ئێمە بەردەوام دەبین لەوەی کە چالاکی بەدەر لە ناو قوتابخانە پێشکەش بە قوتابخانەکانی چواردەورمان بکەین، دەمانەوێت ببین بەو کۆمەڵگەی لە local ی دەربچین، ببین بەو کۆمەڵگە international ی بەڕاستی کە لە لە ئەمریکاوە لە سویدەوە کە ئێمە بێن بینەری ئێمە بن و ئێمە ببین بە دەستە خوشکێک، یان یەکێک لە پلانەکان ئەوەیە کە ئێمە ببین بە دەستە خوشکێک لە قوتابخانەکانی دەرەوەی وڵات و قوتابخانەکانی جیهانە بۆی هاو هەماهەنگیەک دروست بکەین کە ئێمەش تاکێک بە بەرهەم بێنین کە هیچ جیاوازێکی نەبێت لەگەڵ تاکێک لە لە یابان، تاکێک لە لە ئەمریکا، تاکێک لە سوید، کە بەڕاستی ئەمانە هەمویان تاکی داهێنەرن. ئێمەش وەکو تاکی کورد هیچ جیاوازیەکمان نییە، بەڵام ڕەنگە ژینگە environment ە پەروەردەیەکە بۆمان نەڕەخسا بێت تا ئێستا، بەڵام ئێمە لە کۆمەڵگەی پەروەردەی مارگرێت ئەو ژینگەیە دەڕەخسێنین کە دەبێت تاک بە تاکمان بەرهەمی خۆی بچنێتەوە، کە ئەو تۆوەی ئێمە دەیچێنین لە دواڕۆژدا إن شاء الله بە بەرێکی پڕەوە بیچنینەوە هەموو. دڵنیاییەوە هەرچەند وتم دوامی پرسیار، بەڵام یەک پرسیاری زۆر گرنگ لەلام گەڵاڵە بوو. لەو باوەڕێم کۆمەڵگەی پەروەردەی مارگرێت و هاوکات کەریمی عەلەکە و دامەزراوەی جەمال عیرفانیش پێکەوە دەرگایەکن بۆ ئەوەی کە هاودەنگ و هەماهەنگ بن لەگەڵ خەڵکی هەژار و کەم دەرامەتیشە. زۆرێک هاوکاری و هاودەنگیان کردووە لە بواری ڕۆشنبیری و لە بواری فەرهەنگی و لە بواری یارمەتیدانی هەژارانیشە. ئایا کۆمەڵگەی مارگرێتیش ڕەنگە جیاواز بێ لە قوتابخانە نمونەیەکانی دیکە؟ چونکە قوتابخانە نمونەکانی دیکە بە هەڵەیان نەچووبم پارێکی زۆر خێزانەکان پارێکی زۆر ئێن بۆ ئەوەی کە بچنە ئەو قوتابخانە دەوامی خۆیان بکەن و مناڵەکانیان بەرن، بەڵام بە هەڵەیان نەچوم کۆمەڵگەی مارگرێت جیاوازە لەوەی کە خەڵک پارێکی زۆر با بۆ خوێندن، بەڵکو دەرگایەکە بۆ زوربەی خەڵک. هەروەکو بەڕێز ئاماژەت پێدا زۆر زۆر دروستە قسەکانی بەڕێزت. با لە کۆمەڵگەی پەروەردەی مارگرێتەوە دەست پێ بکەم کە بە چ شێوازێک خزمەت و هاوکار دەبێت. ڕاستە ئێمە هەر قوتابیەک لە پای خوێندنی ساڵێکی لە کۆمەڵگەی پەروەردەی مارگرێت بڕێک پارە وەردەگرێت، بەڵام وەکو وتم ئەو بڕە پارەیە بڕوا بکە لە وەکو بە شێوازێکی قازانج بەکار نایەت و تەنها لە خزمەتی خوێندکارەکانە لە لەوەی کە باشترین پێشکەش بە خوێندکارەکان بکرێت بەکار دێتەوە. ئێمە ساڵانە کۆمەڵێک داشکاندن دەکەین، داشکاندن دەکەین بۆ ئەو خوێندکارانەی کە ئەگەر لە خێزانێک لە قوتابیەک زیاتر لە کۆمەڵگەکەی ئێمە بخوێنن ئێمە داشکاندنیان بۆ دەکەین، واتە بۆ ئەوەی کە ئێمە ئەو لۆدە ئەو بارگرانیە مادیە لەسەر خێزانەکان کەم بکەینەوە. ساڵانە داشکاندنی تایبەت دەکەین، ئۆفەرمان هەیە بۆ ئەوەی کە بتوانین باشترین قوتابی وەربگرین و لەوانەیە داشکانی تایبەتیشمان هەبوو بێ بۆ ئەو خێزانانی کە زانیمە زانیوانە بەڕاستی کەم دەرامەتن، بەڕاستی شەیدای ئەوە بوون کە لە کۆمەڵگەی پەروەردەی مارگرێت بخوێنن. بۆیە هەر تاکێک بەپێی ئەو حاڵەتە نادروست و ناتەندروستی کە هەیبووە، کۆمەڵگەی پەروەردەی مارگرێت هەرگیز دڵی هیچ خێزانێکی نەشکاندووە و نایشکێنێت. و ئێمە ئەتوانم بڵێم وەکو شایەتی ئەوە بدەم لە بەرەوەی کە من خۆم ساڵێک بەڕێوەبەر بووم، لە ناو مەجالی ئەوەدا بووم کە بزانم خێزانەکان چۆن ئەو بڕە پارەیە دەدەنە کۆمەڵگەی پەروەردەی مارگرێت. یعنی ئێمە ئاگادار کراین تۆ لە سەروو خۆمانەوە کە لۆدێکی زۆر زەختێکی زۆر نەخەینە سەر دایک باوکەکان. ینی جار هەبووە با بڵێین ژمارەی قیستەکان درێژ کراوەتەوە لە 3 قیست بۆ 4 بۆ 5 بۆ 6 بۆ 7 تەنانەت بۆ 8 قیستیش ڕۆشتۆ، بە تایبەتی ئەو کاتێک کە سەردەمی و باخ و کاتی کۆڤید 19 و کە دەمانزانی زروفی مادی خەڵک چۆن و بە ئێستەش. بۆیە مارگرێت لەبەر ئەوەی دیدێکی ئەوەی هەیە کە پەروەردەیەکی دروست بگەێنێ بە تاکەکان، بۆیە خۆشی لە خۆیەوە ئەم پەروەردەی دەست پێ کردووە کە گیانێکی هاوکاری و دەستێکی هاوکاری پێشکەشکا بۆی تاکەکانیش و خوێندکارەکانیشی هەر لە بنچینە و لە ئەساساتی کۆمەڵگەکەەوە فێر بن کە بتوان تاکێکی بەخشندە بن، تاکێکی هاوکار بن، تاکێک بن کە بتوانن چاوەڕوان بن، بتوانن چاوەڕوانی بەرەوبوومێکی باش بن. هەر بۆیە بێگومان کۆمەڵگەی پەروەردەی مارگرێت ئەتوانم بڵێم لە چاو کۆمەڵگەکانی ترا ئەو جیاوازەی هەیە کە لۆد ناخاتە سەر خێزانەکان لە ڕووی مادیەوە، هەروەها لە ڕووی ئەوەی کە خێزانەکان بە سترێسێکی زۆردا تێپەڕن، چونکە دواجار ئەگەر ئێمە سترێس بۆ خێزانەکان دروست بکەین ئەی چۆن بتوانین ئەو قوتابیە بە دروستی و بە تەندروستی و بە بیرێکی دروستەوە بێنین ناو قوتابخانەوە و بخوێنن. بۆیە ئێمە بەو شێوازە کارمان کردووە کە نەک تەنها بۆ قوتابیەکە، تەنها بۆ خێزانەکانیش خۆشبەخت ببینە مای خۆشببختی. بڵێ بە دڵنیاییەوە هاوکات هەم دامەزراوەی کەریمی عەلەکەش با بۆ تەواوکەم هەم جەمال عیرفانیش چەندین پرۆژەی گەورەیان هەبووە بۆ ئاوەدانکردنەوەی گوندەکان و لە سەرەتادا ئاماژەکردنەوەی ماڵەکان. ببورە. بەڵێ بەدڵنیاییەوە. هەر دەزگای خێرخوازی کەریمی عەلەکە هەستاوە لەگەڵ هەماهەنگی تەبعەن لەگەڵ مار کۆمەڵگەی پەروەردەی مارگرێت و دەزگای ڕۆشنبیری جەمال عیرفان ئێمە دەزگایەکی چاپیشمان هەیە کە بە سەدان هەزار کتێبی چاپ کردووە و کوتم بڵاوی دەکاتەوە و شێری دەکات و ئێمە هەستاوین بە دروستکردنی قوتابخانە و تەنانەت نەخۆشخانە و دابینکردنی سەرجەم پێداویستیە تەندروستیەکان بڵێن کە ئەمە خۆی لە خۆیدا گرنگیدان بە تەندروستی واتە گرنگیدان بە ژیان دواجار ئێمە تا تەندروست نەبین ناتوانین ژیانێکی دروست و تەندروست بەڕێ بکەین بۆیە بەڵێ هەرسێکیان وەکو سێکوچکەیەک بێکەوە کار دەکەن ئامانجیان ئامانجی پێکانی تاکێکی دروست هاوکاریکردنی مرۆڤ و مرۆڤایەتی، هەروەها نووسینەوەی مێژووێکی پڕ لە جوانی و پڕ لە پاکی و پڕ لە بوێری و پڕ لە سەرکەوتن بۆ ئەم سێ کۆمەڵگەیە کە هەر هەموو ئەم ئەم کۆمەڵگانە و هەموو ئەم دەزگا و ڕێکخراوانە کە شۆڕشگێڕێک شۆڕشگێڕێکی قەڵەم شۆڕشگێری سەقافی شۆڕشگێری تەعلیمی کاک دکتۆر تەها سەرپەرشتیاری دەکا بە خۆشحاڵیەوە و هیوامان وایە نمونەی زۆر بێت. هەر بژین زۆر سپاس بۆ کاتەی پێتان بەخشین بۆ بەرنامەی زایەڵی داهێنانی دەنگی ئەمریکا ئاشنا خان هەر بژین. سپاس بۆ بەڕێزتان کاتێکی شاد.